بەهۆی قەیرانی دارایی هەرێمی کوردستانەوە ژمارەیەک لە پرۆژە خزمەتگوزاریەکان پەکی کەوتووە. بەڵام ژمارەیەک لە پرۆژە ستراتیجیەکان لە پارێزگای هەولێر تا ئێستا ڕانەوەستاوە و بەردەوامە. سەرۆکی ئەنجومەنی پارێزگای هەولێریش ئاماژە بەوە دەکات پرۆژە ستراتیجیەکان لە پارێزگای هەولێر سەرباری قەیرانی دارایی هەوڵدراوە بودجەی بۆ دامین بکرێت و بەردەوام بێت، چونکە ئەو پرۆژانە پەیوەندیان بە ژیان و گوزەرانی خەڵکەوە هەیە. پرۆژە ستراتیجیەکان هەرە پرۆژە گەورەکان پرۆژەی 120 مەتریە، تاکە پرۆژەیە بەردەوام بۆ ڕانەوەستایە. ئەوانی تر زۆربەیان لە پرۆژەکان ڕاوەستاینە، تەنها پرۆژە بچووکەکان نەبێت، هەندێک لە کۆمپانیەکان بەردەوامیان هەیە کە ئەویش بەڕاستی هەم میزانی بۆ دابین نەکرایە، بڵێم سلفەیان دەدرێتێ، بەڵام دەبینی کۆمپانیاکە زۆربەی پرۆژەکەی تەواو کردێ بەشێکی کەمی مایە بۆیە تەواو بکا باشترە. ئەوەی تریش پرۆژەی بایوەتەرە کە وەزارەتی شارەوانی لە ڕێگەی بەڕێوەبەرەتی گشتی ئاو ئاوڕۆکان لەسەر ئاستی هەولێر و سلێمانی جێبەجێ دەکات. قایمقامی پارێزگای هەولێرش بە وەکالەت دەڵێت دوایوی حکومەتی هەرێم بڕیاریدا 20 لە سەدەی داهاتی شارەوانیەکان بۆ پرۆژە خزمەتگوزاریەکان دابین بکرێت، کاریگەری ڕاستەخۆی لەسەر جێبەجێکردنی پرۆژەکان هەبوو. پارێزگای هەولێرش توانیویەتی سوود لەو بڕیارەوە بگرێت و بەردەوامی بدات بە پرۆژەکانی. ئێستا ئەوەی لە بەرچاوە دەبینین لە ناو شار و گەڕەکەەکانی هەولێر پرۆژە هەیە، بە تایبەت پرۆژەی قرتاوکردنی ئەو گەڕەکانی کە قرتاو نەکراێنە یاخود پرۆژەی بابلین ئاوەڕۆیەکان، بڕیارێک دەرچوو لە ئەنجومەنی وەزیران کە داها وەزارەتی شارەوانی دەتوانی لەو داهاتەی کە هەیتی 120 بکاتەوە پرۆژە، ئەو پرۆژانەیان زۆربەی لەسەر ئەو داهاتەیە 120-ەکە. لە پارێزگای هەولێر نزیکەی 500 پرۆژەی بەردەوام هەیە، بەڵام بەهۆی قەیرانی داراییەوە ڕاوەستاوە. لێپرسداوانی ئەو شارەش دەڵێن لە ئێستادا پەلامان بردووەتە بەر ڕێکخرا و ئاژانسە نێودەوڵەتیەکان بۆ دابینکردنی بودجە بۆ پرۆژەکان. لە دوایین هەوڵیشدا 30 ملیۆن دۆلار بۆ دوو پرۆژەی گەورەی ئاو و کارەبە دابینکرا، لەگەڵ چەندین پرۆژەی بچووکی دیکە. سیروان حوسێن، کورسا نیوز، هەولێر.